ئەی باشە خیلاف کەی دەسی پێ کرد؟ خیلاف کەی دەسی پێ کرد؟ قەت خیلاف لە جەهلەوە سەرچاوەی نەگرتوو. ئەم ئایەتە ئەوەمان پێ ئەڵێ. بۆیە فەرمێ وما اختلف فيه إلا الذين أوتوه من بعد ما جاءتهم البينات. خیلاف لە دوای هاتنی بەینات دەستی پێکردووە. باشە خیلاف لە دوای هاتنی بەینات دەستی پێکردووە کە عیلم گەشتووە وەحی هاتووە باشە ئیتر خیلاف لە دوا هاتنی وەحیەکەوە و عیلمەکەوە بە تەواوەتی دەستی پێکردووە. بۆیە گەر سەیر بکەی هەر پێغەمبەرێک هاتبێ دوای وەفاتی خۆی و دوای وەفاتی ئەوانەی کە بە سوننەت و هەدی ئەو ئیشیان کردووە ئیتر خیلاف دەستی پێکردووە. رسول الله صلی الله علیه وسلم ئەیفەرموو چی؟ ئەفەرموو النجوم امانة للسماء فإذا ذهبت النجوم أتت السماء ما توعد وأنا أمانة لأصحابي فإذا ذهبت أنا أتى أصحابي ما يوعدون وأصحابي أمانة لأمتي فإذا ذهبوا أتت أمتي ما يوعدون. فەرموو ئەستێرەکان بەڵگەی ئەوەن ئاسمان لە ئەمانایە تووشی انشقاق نابێ اذا السماء انشقت ها تووشی انفطار نابێ اذا السماء انفطرت مادام ئەستێرەکانی پێوەیە کە ئەستێرە نەما ئیتر دەرنەکەو ئەو وەختە بزانە ئەوە ئیتر ئاسمان کاتی شەق بوون و داکەوتن و ورد بوونیەتی و قیامەت. رسول اللە صلی اللە علیە و سلم وا ئەفەرمێ. ئەفەرمێ هەر وەک چۆن نەمانی ئەستێرەکان عەلامەتە بۆ ئەوەی کە بەڵێن دراوە بەسەر ئاسمانا بێ بەسەریا دێ، منیش عەلامەتم بۆ ئەوەی کە ئەگەر نەمێنم ئەوەی بەڵێن دراوە بەسەر هاوەڵانما بێ بەسەریان بێ. تا رسول اللە هەبوو هیچ لە نێوان هاوەڵانا نەبوو وابوو کە رسول اللە نەما فیتنەی نێوان هاوەڵان دەستی پێکرد ئەگەر ئەو هەبوایە دەستی پێکرد نەخێر ئەفەرمێت دەی هاوەڵانیشم ئەمانەتن بۆ ئوممەتەکەم هەتا ئەوان لە ناویانا بن کێشەی گەورە گەورە ڕوویان تێ ناکات لە عەقیدە و بیروباوەڕ کە ئەوان نەمان یاخود زۆرینەیان نەمان ئەو وەختە ئوممەتەکەم چەنەها گروپی گومڕای تیا بەرپا ئەبێ و بەرە بنە یەکتری. بۆیە لە کۆتایی عەسڕی سەحابەیا بوو ئیتر لە کۆتایی عەسڕی خیلافەتا بوو خەواریج دەست کەوت و لە کۆتایی عەسڕی سەحابەیا بوو قەدەری و جەبری و جەهمی و مورجیئە و ئەمانە هەمووی دەرکەوتن و وردە وردە بڵاو بوونەوە و ئێستەش ئەفکارەکانیان لە ناو ئوممەتەکەیا هەزاران گروپی تری دروست کردووە. جا بۆیە بەڕاستی. لە دوای لاچوون و لەناوچوونی ئەو کەسانەی کە بە سوننەتی ئەو پێغەمبەرە ئیشەکەن ئەنجا ئیتر چی دروستەبێ؟ تەفرەقە دروستەبێ. ئایەتەکە وامان پێ ئەڵێ کە بەینات هات و گەشتە جێی خۆی و کەسانێک کاریان پێ کرد و تەتبیقیان کرد بەسەر خەڵکیا ئەو وەختە خەڵک ئیتر ئیختیلاف دەست پێ ئەکا. چونکە لێرە کە ئەفەرمێ من بعدی ئەو منە بۆ چیە؟ بۆ ئیبتیداء. یەعنی هەر کە بەینات گەشتە جێی خۆی و هەمووی ناسی و قبوڵی کرد ئەنجا وردە وردە ئیختیلاف دروست بوو لە دو ئاوە دروست بوو. هەرواش بوو کاتێک کە فتوحات دەستی پێکرد و دین گەشت بە هەموو جێگایەک ئەنجا ئیختیلاف دروست بوو. یەهودیش هەروا بوون، نەساراش هەروا بوون، هەموو ئوممەتەکانی تریش وا بوون. لە دوا گەیشتنی حەق بە تەواوی بە جێگای خۆی ئەنجا ئیختیلاف دەستی پێکردووە.